سڵاوتان لێبێت بینەرانی خۆشەویست، بۆ بەرنامەی ئەمجارەمان هاتوینەتە پەیمانگای تەکنیکی چەمچەماڵ. تەوەری بەرنامەکەشمان تایبەتە بە ناوی کەسەکان، بزانین لە ناوەکانی خۆیان ڕازین؟ ئەگەر بە دەست خۆیان بوایە چ ناوێکیان بۆ خۆیان هەڵەبژارد؟ لەگەڵمان بن. ناوی بەڕێز؟ شیروان کەمال. کاک شیروان، لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ زۆر. کێ ناوی ناوی؟ دایکم. ئەگەر بە دەست خۆ بوایە چ ناوێکە بۆ خۆت هەڵەبژارد؟ هەر ئەمەم بە دڵە و حەزم بە ناوی شیروان. سڵاو لێبێ. سڵاو لە تۆش. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێز خاتوو؟ ئێرۆ. خاتوو ئێرۆ، لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ بە دڵنیایەوە. کێ ناوی ناوی؟ باوکم. ئەگەر بە دەست خۆت بوایە چ ناوێکە بۆ خۆت هەڵەبژارد؟ هەر ناوەکەی خۆم، چونکە شانازی بە ناوەکەی خۆم ئەکەم کە باوکم ناومی ناوە. تەمەن درێژ بی. زۆر سپاس دەکەم، مەمنون. سپاس بۆ تۆ. ژیان خان، لە ناوی خۆ ڕازی؟ بەڵێ زۆر. کێ ناوی ناوی؟ شکەکانم. شکەکانە. ئەگەر بە دەست خۆت بوایە چ ناوێک هەڵەبژارد؟ لەم ناوە خۆشترم دەست ناکەوێ. سڵاو لێبێ. سڵاو لە تۆش. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێز؟ ڕێبەر. کاک ڕێبەر، لە ناوەکەی خۆت ڕازی؟ زۆر نا. بۆچی؟ حەزمەکە ناوێکی تر بوایە. چ ناوێک؟ بۆ نمونە زەکریە. کێ ناوی ناوی؟ باوکم. ئێستاش ناتوانی بیگۆڕی؟ ئەتوانی، بەس وەڵی مەجالی ئەوم نییە. ئینشەڵا لە مەجالێک هەوڵ بە بیگۆڕی. زۆر سپاس. سپاس بۆ تۆ، تەمەن درێژ. سپاس. ئەوە خێرەوە خۆ گۆڕێ و بە جلی کوردی. حەزمان کرد بە گروپ بۆ ئیمڕۆ بۆ ڕەسم گرتن بۆ حەزمان کرد خۆمان بگۆڕین بە جلی کوردیەوە دەرکەوین و ڕەسم بگرین. بە خۆشیتان بێ ئەخوا. ناوی بەڕێز؟ محەممەد. کاکە محەممەد، لە ناوکەی خۆت ڕازی؟ زۆر زۆریش. کێ ناوی ناوی؟ مامم. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکە هەڵەبژارد؟ هیچ ناوێکی دیاریکراو لە مێشکمان نییە، بەڵام وەکو خۆم لە ناوی خۆم زۆر زۆر ڕازیم، هیچ کێشەیەکم نییە لەگەڵ. تەمەن درێژ. سپاس، مەمنون. سپاس بۆ تۆ. جوانانە سڵاو لێبێ. سڵاو لە تۆش بێ، بەخێر بێ. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێزی؟ شانۆ. خاتوو شانۆ، لە ناوەکەی خۆت ڕازی؟ زۆر بەڵێ. کێ ناوی ناوی؟ دایکم. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵەبژارد؟ ناوی خۆمم لە هەموو ناوەکان بەدڵترە، زیاتر پێم باشە. تەمەن درێژ. سپاس، مەمنون. سپاس بۆ تۆ. بەخێر بێ. سڵاو لێبێ. زۆر سپاس، بژی، بەخێر بێ. سپاس دەکەم. ناوی بەڕێزی؟ ساڵح قادر. ساڵح قادر. کاک ساڵح، لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ ژیان. کێ ناوی ناوی؟ وەختی خۆی کۆن ناومیان ناوە، بەڵام من بە ناوەکەی خۆم ڕازیم. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵەبژارد؟ بەدەستی خۆشم بوایە ناوێکی خۆشە بە دڵمە، بەڵام ناوێکی ترم دانا بۆ خۆم. من حەزم بە ناوی شاڵاوە زیاتر. ناوی بەڕێزی؟ سەنا ئەحمەد. سەنا، لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ زۆر. کێ ناوی ناوی؟ باوکم. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵەبژارد؟ ناوەکەی خۆم بەدڵە. بەڵێ. تەمەن درێژ. سپاس، لەگەڵ تۆیە. سپاس بۆ تۆ. ڕێزی، سپاس. بەس ناوی بەڕێزی؟ ئاسۆ عەبدولحەسەن. کاک ئاسۆ، لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ لێ ڕازیم. حەز ناکەی بیگۆڕی؟ نەخێر، بە دڵنیاییەوە لە ناوەکەی خۆم ڕازیمە. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێک بۆ خۆت هەڵەبژارد؟ ئەگەر بەدەست خۆم بوایە، ڕاستەکەی بیرم لەمە نەکردوێتەوە بەدەست خۆم بوایە ناوم لە خۆ ناچی، بەڵام لە ناوەکەی خۆم ڕازیم من. کێ ناوی ناوی؟ من ئەوەنەی بزانم باوکم ناوی ناو. سڵاو لێبێ. سپاس دەکەم. ناوی بەڕێزی؟ وریا. کاک وریا، لە ناوەکەی خۆت ڕازی؟ زۆریش. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵەبژارد؟ هەرم ناوم هەڵەبژارد. سڵاو لێبێ. سڵاو لە بەزر بەڕێز. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێزی؟ میران. کاک میران، لە ناوەکەی خۆت ڕازی؟ زۆر زۆریش. کێ ناوی ناوی؟ خزمێکی خۆمە. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بە خۆت هەڵەبژارد؟ بەدەستی خۆم بوایە وەڵی ناوەکەی خۆم عەیبی نییە، ناوەکەی خۆم ڕازیم و میرانەکە لە هەمووی باشترە. تەمەن درێژ. سپاس، بژی. دەستی. سڵاو لێبێ. یاخوا خێر بێن، سەرچاو. سپاس دەکەم. ناوی بەڕێز؟ دەشتی. کاک دەشتی، لە ناوەکەی خۆت ڕازی؟ نەوە. بۆچی؟ کورەوانەی کە بەعام کە گشتمان کە ناومان نراوە، یان دایکمان ناوی ناوی، یان باوکمان، یان باپیرانمان، یان یەکێکمان ناوی ناوی، تێگەی ئەوەشی کە هەڵبژێردراوە بڕۆ ناکەم هیچی ناوەکەی بەدڵی خۆی بێت. یعنی ئەو ناوەی کە بۆمان دانراوە ئیسا بۆ نوێ یەکێک بە ناوی ڕاستگۆیە، ڕەنگە ئەو سیفاتەی هەڵنەگرتبێ. یعنی هیچ کەسێکمان ناوەکانمان وەکو ناوی خۆمان نییە. ئەگەر تۆ بە پێی سیفاتەکانی خۆ بێ ناوی خۆ هەڵبژێری ناوە نیت؟ وەڵام وەکو خۆم حەزم ناوی هەردیە. هەردی. تەمەن درێژ. سپاس دەکەم بەخێر بێن. سپاس. چاو. سڵاو لێبێ. سڵاو لێبێ باشی سپاس. سپاس دەکەم. ناوی بەڕێز؟ هەڵات. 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 ناوێکی تقریبا تۆزێک کەمە بە حکمی ئەوەشی ئەو کەسانە زیاتر بەکاری هێنن کەوا لە شوێنە کوێستانیەکانن بەواتای بەرزاییش دێت ئەڵێ بە هەڵەتەکانە سەرکەوتم. کێ ناوی ناوی؟ براکەم ناوی ناوە. لە ناوەکەی خۆت ڕازیت؟ زۆر زۆر بەڵێ. ئەگەر بەدەست خۆت بایە چ ناوێکت بۆ خۆت هەڵبژارد؟ مەزن. کاکم ناوی بەڕێز؟ نام بڕوایە. کاک بڕوا لە ناوەکەی خۆت ڕازی؟ زۆریش تاشیت لە ناو خۆم ڕازیم بەڵێ. کێ ناوی ناوی؟ وەڵایی نەنەکەم بوو وابزانم. بەڵێ. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵبژارد؟ هەرم ناوم هەڵبژارد. بەڵێ. تەمەن ناو زۆرە یانی ناو واتادار بێت. سانە بەدەست خۆم بە ناو ڕۆمان، باران، ئەو ناوانەم هەڵبژارد. بەس بڕواش ناوێکی پڕواتایە بە دڵمە. ناوم ڕەزوانە. ڕەزوان بەڵێ. کاک ڕەزوان ناوەکەم مانای چییە؟ گیان؟ ناوەکەم مانای چییە؟ ناوەکەم دەرگاوان باشتە. بەڵێ. کێ ناوی ناوی؟ من باوکم ناوی ناوە. لە ناوەکەی خۆت ڕازی؟ زۆریش. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵبژارد؟ وەڵای هەر ئەو ناوەی خۆم. سپاس دەکەم. ناوی بەڕێز؟ سازگار. خاتوو سازگار لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ. کێ ناوی ناوی؟ وەڵای نازانم دایکم یا باوکم نازانم کامیانە. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵبژارد؟ وەڵای ناوی خۆم عەیبی نییە لێی ڕازیم. ناوی بەڕێزی؟ ڕەنگین عومەر. خاتوو ڕەنگین لە ناوەکەی خۆت ڕازی؟ نا بەدڵم نییە. بۆچی؟ دایک و باوکم ناوی ناوم حەزیشم بە ناوەکە نییە لام خۆش نییە. حەزەکەی بیکەی بە چی؟ بیرم لەو نەکردۆتە چ ناوێک بوایە بەس ناوەکەی خۆم بەدڵ نییە. زۆر لەگەڵ خۆتا گونجە زۆریش جوانە ناو. زۆر سوپاس چاوت جوانە بەڕێز. زۆر سوپاس دەکەم. ناوی بەڕێز؟ سکاڵا سەلام. سکاڵا سەلام. سکاڵا. ئەها. کێ ناوی ناوی؟ باوکم. لە ناوەکەی خۆت ڕازی؟ زۆر زۆر. لەبەرئەوەی باوکم ناوی ناوم باوکم بەقەی هەموو دنیا خۆشە کەواتە ناوەکەی خۆشم زۆر زۆر لێ ڕازی. خوا باوکت لێ نەبێ. سوپاس مەمنون. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵبژارد؟ کلارام حەز لێ. کلارا واتای چییە؟ وەڵای وەکو واتا نازانم بەس ئاوا ئەکتەرێکی ئاوا هەبوو کە ناوی کلارا بوو حەزم پێی هەیە. تەمەن درێژ. سپاس مەمنون. سڵاو لێ بێ خاتوو. لە تۆش بەخێربێن. ناوی بەڕێزت؟ ئاشنا. خاتوو ئاشنا لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ. کێ ناوی ناوی؟ وەڵا باوکم. ئەگەر بە دەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵبژارد؟ هەر ئاشنا. سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ شێنێ. خاتوو شێنێ لە ناوەکەی خۆت ڕازیت؟ یعنی. یعنی بەخوا بزانم زۆر بەدڵە نییە. نا. بۆچی؟ نازانم خۆش نییە حەزم لێی نییە. زۆر لەگەڵ خۆت گونجاو. خۆی پێمەڵێن شنە زیاتر شنەکەم پێ خۆشترە وەک لە شێنێکە. یعنی ئەگەر بەدەست خۆت بوایە شنە و هەڵبژارد. بەڵێ. تا ناتوانی بیکەی بە شنە؟ وەڵای تر پێمەڵێن شنە زیاتر شنەکەیە. یعنی هەردوو ناوت بۆ هەیە سەتا. بەڵێ. عەیبی نییە. بەسیت. تەمەن درێژ. مەمنون بەسا. سڵاو لێ بەخێر. سەرچاوان بەخێر بێن. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ زریان. خاتوو زریان کێ ناوی ناوی؟ باوکم. لە ناوەکەی خۆت ڕازیت؟ زۆر. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵبژارد؟ لە ناوەکەی خۆم زۆر ڕازیم نازانم قەت بیرم لێ نەکردوێتەوە بیگۆڕم یا بە ناوێکی تر بانگ بکەم. ناوی بەڕێزت؟ هاوکار. کاک هاوکار لە ناوەکەی خۆت ڕازیت؟ زۆریش بەڵێ. کێ ناوی ناوی؟ دایکم. دایکت ناوی ناوی. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵبژارد؟ ئەگەر بەدەست خۆم بوایە سام هەرەو ناوی. ناوی بەڕێزت؟ شاڵاو. کاک شاڵاو لە ناوەکەی خۆت ڕازیت؟ بەڵێ. کێ ناوی ناوی؟ وەڵای نازانم. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵبژارد؟ بەڕای خۆم شاڵاو ناوێ گونجاوە هیچ کێشەیەکی نییە. سڵاو لێ بێ. سڵاو تۆ. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ زاگرۆس. کاک زاگرۆس ناوەکە و مانای چییە؟ وەڵا وازانم چیایەکە چیایەکی بەرزە. تەمەن درێژ بێ ئەخوا کێ ناوی ناوی؟ وەڵایی من لە پێشا باپیرم ناوی ناوم زیرەک دە باوکم لە کاتی لەوێیا کردبووی لەسەر تەسکە کردبووی بە زاگرۆس. یعنی ئێستا دوو ناو؟ نا هەر زاگرۆسەکەی. هەر زاگرۆسەکە. ئەی ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵبژارد؟ محەمەد. سڵاو لێ بێ. سڵاو لە تۆ. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ سەروەر. کاک سەروەر کێ ناوی ناوی؟ باوکم. لە ناوەکەی خۆت ڕازی؟ تا ڕادەیە بەڵێ. تا ڕادەیە؟ بەڵێ. یعنی زۆر بەدڵە نییە. وەڵا ئەوە نییە و زۆر خراپیش نییە. ئەی. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵەبژارد؟ بەدەست خۆم بە ناومە نا ڕەوەز. ڕەوەز؟ بۆچی ئەو ناوە؟ وەڵی وەکو حەزی حەزم لەو ناوەیە. تەمەن درێژ. زۆر سپاس. سپاس. کەم ناوی بەڕێزت؟ فەرات. ناوەکە مانای چییە؟ وەڵای فەرات ئەمە هەر لە کۆنەوە مەسەلەیەکی هەیە شیرن و فەرات ئەم لەم مەسەلەیەوە هاتووە. من هەروە بیستمە فەرهاد. فەرهاد وەڵا من زۆر بە غەڵەت تێگەشتم. بە غەڵەت تێگەشتی یان بە غەڵەت تێگەشتی؟ بە غەڵەت تێگەشتم. ئا بە چ تێگەشتووە؟ نایگەڕێ مادەم هیچ ئاوا کێ ناوی ناوی؟ مامەم. مامەوە ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵبژارد؟ فەرهادم هەڵبژارد. شیرینت لە کوێیە؟ وەڵا شیرین زۆرە شکور بەخوا مەبەستم لە شتێکی ترە من بە پێچەوانەکەیەوە بەڵێ. دۆزیتەتەوە شیرینەکەی خۆت؟ جارێ نا. ڕاستەکەم ناوی بەڕێز بێت؟ شێنێ. خاتوو شێنێ کێ ناوی ناوی؟ باپیرم. لە ناوەکەی خۆت ڕازیت؟ بەڵێ زۆر. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵەبژارد؟ خۆم هاوڕێکانم پێم ئەڵێن شەنە ئەگە بەدەست خۆم بوایە ناوەکەم ئەکرد بە شەنە. کەم ناوی بەڕێز بێت؟ هۆشیار. کۆشیار؟ هۆشیار. ناوکۆ یانی چی؟ کەسێکی ئاگادار وریا ئاوە. کێ ناوی ناوی؟ باوکم. لە ناوکەی خۆت ڕازی؟ بەڵێ. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵەبژارد؟ هەر ناوێ بێ. هەر ناوێ تر بەدڵی خۆ بێ. ناوی بەڕێز؟ محەممەد. کاک محەممەد کێ ناوی ناوی؟ باوکم. لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ بە تاکی زۆر. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵەبژارد؟ ئەی بینیە یانی ناوەکەم هەستەکەم شایستەی ئەوەیە کە ناومی ناوە باوکم. ناوی بەڕێزت؟ سمەیە. سمەیە خان کێ ناوی ناوی؟ باوکم. ناوەکەی خۆتە بەدڵە؟ بەڵێ. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵەبژارد؟ وەڵا پرسیارە قورسە. هەر ناوی خۆم. ناوی بەڕێز؟ هیوا ئەحمەد. کاک هیوا لە ناوگەی خۆت ڕازیت؟ ئەی بۆ قەیسەکە بەڵێ. وەڵا نازانم من لە تۆم پرسی. ئارە وەڵا چونکە هیوا هیوا بە ژیانە بەخشە قەیسی. کێ ناوی ناوی؟ باوکم. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵەبژارد؟ بەڕای من هیچ ناوێک وەک هیوا بەلامەوە جوان نیە چونکە هیوا هیوا بە ژیانە بەخشێ و شتێکە یعنی بەلامەوە جوانە زۆر. ناوی بەڕێزت؟ دیار فاخر. کاک دیار لە ناوکەی خۆت ڕازیت؟ بەڵێ. کێ ناوی ناوی؟ وەڵایی باپیرەم ناوی ناوم بڵێی. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت هەڵەبژارد؟ وەڵایی ڕازیم لە ناوەکەم پێم خۆش خراپ نییە. تەمەن درێژ بی. سپاس مەمنون. کەم ناوی بەڕێزت؟ کەژاڵ داود. کەژاڵ خان لە ناوەکەی خۆت ڕازیت؟ بەڵێ بەتاکی. کێ ناوی ناوی؟ ناوی ناوم. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵەبژارد؟ کاشما. کاشما و کەژەڵ. کەژەڵەکە خۆش. وایە باوکم ناوی ناوم باوکم زۆری بەدڵەوە ئەویش بەدڵی منیش بەدڵ. ناوی بەڕێزت؟ هەڵوێست. کاک هەڵوێست لە ناوکەی خۆت ڕازی؟ طبعا لێ ڕازیم بەڵێ. کێ ناوی ناوی؟ مامم. ئەگەر بەدەست خۆت بوایە ناوێک هەڵبژێری چ ناوێکت هەڵەبژارد؟ هەر هەڵوێستەکە چونکە ناوێکی جوان و واتا بەخشە. تەمەن درێژ بی. سپاس ئەکەم. سڵاو لێ بێ. سڵاو لە خۆ بەڕێزم. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ ناوم ڕەنجە. کاک ڕەنج کێ ناوی ناوی؟ وەڵا باوکم. ئەگەر خۆت ناوێک هەڵبژێری چ ناوێک هەڵبژێری؟ وەڵای لە ناوەکەی خۆم زۆر ڕازیم. حەزم ناوەکەی خۆم. ناوی بەڕێزت؟ محەمەد. کاک محەمەد لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ. کێ ناوی ناوی؟ باوکم. ئەگەر بەدەست خۆت بوایە چ ناوێکت بە خۆت هەڵەبژارد؟ هەرەوە محەمەد. تەمەن درێژ بی. سپاس سەلامەتی. ئەی تۆ ناو ناوی بەڕێزت؟ ناوم عەبدوڕەحمانە. کاک عەبدوڕەحمان لە ناوەکەی خۆت ڕازیت؟ وەڵایی زۆر نا. بۆچی؟ وەڵایی چونکە ناوەکەم ئێستا لەناو گەنجانە خۆی ناوێکی زۆر خۆشە بەڵام لەناو گەنجانە تۆزێک چۆن بڵێی جێگەی شەرمەزاریە بەڕاستی ئێستا لەوانەیە بە غەڵەت تێبگەنم هاوڕێنە بەڵام بەڕاستی وایە خۆم گوێم گوێبیست بوومەتەوە کە ناوەکەم جێگەی ناڕەزامەندی لای هەندێک کەس بەڵام من وەکو خودی خۆم پێم خۆشە بەڵام لای خەڵکی وایە. بەس گرنگە وێ ناوەکە و مانایەکی جوانی هەیە و خۆشە بە دڵ. بەڵێ بێگومان. ئەگەر بە دەست خۆت بوایە چ ناوێکت بۆ خۆت هەڵەبژارد؟ خۆم بوایە ناوی خۆمە نا ڕێگا. ڕێگا. کامێرەمانێکی ئێمەش کاک ڕێگەی ناوە. خۆشحاڵم. ناوی بەڕێزت؟ قانع. کاک قانع لە ناوکەی خۆت ڕازی؟ بەڵێ. کێ ناوی ناوی؟ باوکم. ئەگەر ناوێک هەڵبژێری بە دڵی خۆت چ ناوێک هەڵبژێری؟ وەڵا هەر ئەو ناوە ئەو ناوم زۆر پێ جوانە لەبەرەوە باوکم دایناوە. سڵاو لێ بێ. سڵاو لە تۆش بەڕێزم. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ ڕەوا. کاک ڕەوا کێ ناوی ناوی؟ وەڵی وابزانم نەنکم یان باپیرم بوو. یا باپیرێ لە ناوەکەی خۆت ڕازی؟ وەڵای بە مناڵی نەخێر. ئێستا؟ ئێستا بەڵێ چونکە بە مناڵی ناو نۆتەران زۆر لێنە. بەس خۆ ناوەکەت زۆر ناوێکی جوانە. ئاخر چوزانم بە مناڵی ناو ناتۆران لێنام بووێ بەدڵم نەبوو ئێستا ئێستا بەدڵمەوە. ئەگەر بە دڵی خۆت ناوێک هەڵبژێری چ ناوێک هەڵەبژێر؟ حەزم لە شاباز. بەس والله ناوەکەی خۆت خۆش. دە باشە با ناوی خۆم بێ. تەمەن درێژ. خۆم ناوی بەڕێزت؟ لەنیا. خاتوو لەنیا لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ. کێ ناوی ناوی؟ باوکم. گەر بەدەست خۆت بوایە چ ناوێکی بۆ خۆت هەڵەبژێر؟ بە دڵم ئەمەی خۆم عەیبی نییە هەر ئەو ناوە. سڵاو لێ بێ. سڵاو لە تۆش بەخێر بێن. زۆر سپاس دەکەم. ناوی بەڕێز؟ سۆران. کاک سۆران لە ناوەکەی خۆت ڕازی؟ بەڵێ. کێ ناوی ناوی؟ دایکم. دایک ناوی ناوی. ئەگەر بەدەست خۆت بوایە ناو ناوەکەت چ ناوێکت هەڵەبژێر؟ بەدبەخت. بەدبەخت ئەی باوکە بۆ؟ وەڵا زانی بۆ لەو کوردستانە هەموو شتێک بە عەکسە بەشکم باشتر بوویایە. نانا واش نییە ئیشەڵا بەختێ ئەبێ. ئیشەڵا. ناوی بەڕێز؟ شاڵاو. کاک شاڵاو کێ ناوی ناوی؟ نەنکم. ناوەکەی خۆت بەدڵە؟ بەدڵمە بەڵێ. ئەگەر ناوێک هەڵبژێری بەدڵی خۆت چ ناوێکە؟ ژەهر. ژەهر باوکە لەو ناوە؟ بەڵێ. بەس ناوەکەی خۆ زۆر خۆشترە لەو. نا ژەهریش خۆشە بۆی بەموو کەسە نەخورێتەوە. وەی دایکە لەو بیرکردنەوەیە. ناوی بەڕێزت؟ فاتیمە. خاتوو فاتیمە کێ ناوی ناوی؟ وەڵا باوکم. لە ناوەکەی خۆت ڕازیت؟ بەڵێ. ئەگەر بەدڵی خۆت ناوێک هەڵبژێری چ ناوێک هەڵبژێری بۆ خۆت؟ وەڵای حەزم لە لەنجە بوو. لەنجە؟ بەس ناوەکەی خۆت زۆر خۆش. وا نازم باشە خراپ نییە. نانا زۆر جوانە و زۆریشت لێیە. بەڵێ. ناوی بەڕێزت؟ شۆخان. خاتوو شۆخان کێ ناوی ناوی؟ وەڵای وابزانم خوشکم دادم. دادم ناوی ناوی لە ناوەکەی خۆت ڕازیت؟ نا وەڵا هیچ. بۆچی؟ وەڵا پێم خۆش نییە. ناوێکی جوانە و لە خۆشت دێت. وەڵا ئیتر خۆم پێم خۆش نییە ئیتر نازانم خەڵک چۆن لێڕوانی. ئەگەر بە دڵی خۆت بڵێن ناوێک هەڵبژێرە بۆ خۆت یاخود بە دەست خۆت وایە ناوی خۆت چ ناوێکت هەڵەبژارد؟ ساڕێژ سازان ئەم ناوانە خۆش. خۆ ناوەکەی خۆ زۆر جوانترە. سپاس وەڵا ئیتر خۆم پێم خۆش نییە ناوەکەم. ناوی بەڕێزت؟ ڕازی. کاک ڕازی لە ناوەکەی خۆت ڕازیت؟ سپاس بۆ خوا بەڵێ. کێ ناوی ناوی؟ وەڵایی باپیرم. باپیرت ئێ گەر ئێستا بڵێن ناوێک هەڵبژێرە بە دڵی خۆت یاخود بە مناڵی بە دەست خۆت بۆیان ناوێک هەڵبژاردە چ ناوێکت هەڵبژارد؟ وەڵایی پێشڕەو. پێشڕەو؟ بەڵێ. بیگۆڕە. وەڵایی بیگۆڕم بە چی؟ بیگۆڕە بە پێش. نا نا ناوەکەی خۆشت زۆر جوانە و زۆریش دەگمەنە یعنی تاکو ئێستا نەمبیستووە. ناوی بەڕێز؟ سیما. خاتوو سیما کێ ناوی ناوی؟ من خاڵم ناوی ناوم. لە ناوەکەی خۆت ڕازیت؟ زۆر زۆریش لە مناڵێ تا ئێستا بیرم کەوتەوە زۆر زۆر ڕازیم. ئەی گەر ناوێک بە دڵی خۆت هەڵبژێری بۆ خۆت چ ناوێکە بێ؟ لەوانەیە ناوی شاجوان خۆشتر بێ نازانم کوردەواری خۆمان زیاتر ئەو ناوانەیە واتا ئەو ناوانەش زۆر زۆر لێ ڕازیم. سڵاو لێ بێ. سڵاو لێ ئێوەش بەڕێزان. زۆر سپاست دەکەم. ناوی بەڕێزت؟ هیوا ئەحمەد. کاک هیوا لە ناوەکەی خۆت ڕازیت؟ بەڵێ زۆریش چونکە هیوا واتە هیوا بەخشین بە ژیان. هیوا بەخشین بە کەسێ زۆر مانا کرێت. کێ ناوی ناوی؟ باوک و دایکی خۆشەویستم. ئەگەر بە دەست خۆت بوایە ناوەکەی خۆت بە مناڵی ئاوا ناوی خۆت بنایە چ ناوێکت هەڵەبژارد؟ زۆرم حەز بە ئاوات بوو. بەشێکی زۆر لەو خوێندکارانەی دوانمانن ناوەکانی خۆیان بەدڵە و بەشێکی کەمیشیان ناوەکانی خۆیان بەدڵ نییە. هیوادارم دایکان و باوکان کە بیر لە ناوی مناڵەکانیان نەکەنەوە ناوێکی جوان و بەمانایان بۆ هەڵبژێرن بۆی مناڵەکانیان شەرمەزار نەبن. تا بەرنامەیەکی تر هەر شاد بن.